شاندەکی پارتی دە سێیەم ڕۆژە سەردانێدا لە هەولێرێ دگەل کۆمەڵا ئیسلامی و ئالیەن مەسیحی کۆم بۆ. پشتی کۆمبۆنا دێ گەل کۆمەڵا ئیسلامی، فازل میرانی سکرتێرێ مەکتەبا سیاسیا پارتا دیموکراتا کوردستانێ تەکەز کرد دەربارێ ڤەکشیانێ بۆچوونێن هەڤبەش دگەل کۆمەڵدا زۆر بوونە. ئێمە عەلاقەتمان لەگەل کۆمەڵ هیچ وەختێک لەیەکتر دابڕا خراپ نەبوو، هەمیشە عەلاقەمان باش بووە و ئەمڕۆ دیدی موشتەرەکمان یەکجار زۆر بووە. Ji layê xwe ve Mîrê Komela Îslamî kombûnên digel şandê partî bi baş wesif kir û ragihand, ew seredanên partî bo cem aliyan pêngaveka baş e û pêtiviye rêgayek bête dîtin ta ku Herêma Kurdistanê ji wan arîşeyên siyasî derbas bibît. ئێمە کۆبوونەوەکەمان باش بوو، ئومێدمان وایە ئەو سەردانانەی شاندی پارتی دیموکراتی کوردستان بۆ لای هەموو لایەنەکان بەبێ هەڵاواردن بەردەوام بێ و هەر کەسە ئەوەی کە بە ڕاست و بە چاک و بە باشی دەزانێ، بە بەرژەوەندی دەزانێ بۆم هەرێمە بیخاتە ڕوو، قسەی دڵی خۆی بکا و سەرەنجام بگەینە ڕێچارەسەرێک کە جێگای دڵخۆشی هەموو خەڵک و جەماوەری هەرێمی کوردستان بێ، بە تایبەتی ئەو خەڵکەی کە هەموو ئەو کێشەی هەموو لایە کێشە قەیرانی ئابووری هەیە، قەیرانی مووچەی هەیە، مان دەگرێ، ناڕازیە، کارێکی وا بکەین کە هەموو لا دڵخۆش بین. بەری کۆمبونا دگەل کۆمەڵ ژی شاندەکێ پارتی سەردانا ئالیەن مەسیحی کرد، لە گۆری زانیاریەن NRT ژی دە کۆمبوناندا شاندێ پارتی ئامادەیا خۆ بۆ هەموو ئالیکاریەکا مەسیحیان نیشان دایە. ئەندامەکێ بەشداربووێ کۆمبونێ ژی دبێژیت ئەڤجارە پارتی جدیە بۆ چارەسەرکرنا ئاریشەیên هرێمێ. هەر وەکی گوتم وەعدیان دا کە چەندین کێشەمان هەیە معالەجەی بکەن و هەنگاوی جدیش هەیە لای پارتی. پارتی مەکتەبی سیاسی ئەمجارە زۆر بە جدی تا تعامل دەکە لەگەل بابەتی سیاسی، کێشەی سیاسی. بۆ ئەمە قسەکەیان ئەوە بوو، دەڵێن ئەمە مستعدین، جدینە بۆ چارەسەرکردنی قەیرانی سیاسی. لە پشتی کۆمبوونان ژی دێ گەل مەسیحیان فازل میرانی ئاماژە بە وێ یەکێ کرد هەفتیا داهاتی دێ بچنە سلێمانیێ و دێ دگەل هەر یەک ژە تەڤگەرا گوڕان و ئێکەتیا نیشتیمانیا کوردستانێ ژی کۆم ببن.